لەم ڤیددیوە باسی ئەو دوو گڵۆپاکەین ئەگەر لە کاتی لێخوڕینا لەسەر داژگوڵی ئۆتۆمبیلەکەدا گرسا پێویستە چی بکەیت و واتای چییە؟ گڵۆپەکەی سەرەوەیان زەردەکە واتای ئەوەیە کە هەڵەیەکەیە لە سیستێمی دووکەڵکێشی ئۆتۆمبیلەکەیە بۆ هەیە بەردەوام بی لە ڕۆشتن تاوەکو دوایی چاچەکەی لەبەرەوەی زۆر مەترسیار نییە. بەڵام ئەگەر گڵۆپە سوورەکە داگیرسا واتای ئەوەیە سیستێمی ئیرباگ لە کارکەوتووە پێویستە بوەسیت و چاچکەیتەوە دوای لێخوڕیت. هەمیشە ئەو گڵۆپانەی کە ڕەنیان سوورە پێویستە بوەسیت بەردەوام نەبی لە ڕۆشتن چونکە مەترسی دارە ئەگەر بەردەوام بی لە لێخوڕیت.